کاکارم چیتان کردو بە بازاری تێراوە سەبارەت بە بازاری تەیراوەی چەند مانگێک پێش ئەوەی وەرزی بارامانی ڕووبدا تەواوی مەجارەکانی بازاری تەیراوەی خان کراوە لە ناو بازاری تەیراوە مەجارێکی سندوقی گەورەی تێدایە ئەو مەجارێکە بە بازاری تەیراوەدا دێ بە شێوەکی ڕێک و پێک خاوێن کراوە چەندین قەڵاب زبر و پاشماوەی دوکاندارەکان لە ناو مەجارێ بوو خاوێن کرایتەوە هەمووش بەڕێک و پێچی پاکراتەوە شوێنەی ئاوی تێدا کۆ دەبێتەوە لەبەر ئەوەی ئەو دوکانداران و ئەو دەستژێر و کاربەدەستانەیە کارگوزەرانەیە کار دەکەن بە شێوەی ڕێکوپێک پاکخانی شوێنەکان ناپارێزن ئەمەدارەکان سەبەبن دوکاندارەکان و دەستژێر و کاسبکارەکانش سەبەبن خۆ دەبینیت لەو شوێنانەکە چەند جێکی ئاوەڕێ خایان دەکەینەوە دەبینین چی دەردێنرێت ئێستا ئیسان پاکردو بە فریارە گەیشت بەڵێ سە دەبینەوە ئەم شوێنەکان پاکرایتەوە ئەو لایش پاکرایتەوە کارمەندان خەریکن پاکەنەوە و بەردەوامیش دەبین زۆر باشە کاکارم دەست خۆش بێتن